چوار کاتژمێری مابوو ئازاد بکرێت. بنەماڵەکەی هاوڕێکانی تەنانەت تیمی پارێزەرانیش هەموو ئامادەکاریەکیان تەواو کردبوو. بەناوی یاسا و لە ماڵی یاسا سوکایەتیەکی تر با خودی یاسا و دادگا و هەموو بەها دیموکراسیەکان ئەنجام دەدرێت. دادگای کتنی دوی هولێر سزای حوت مانگ زندانی بەسەر ڕۆژنامەنووس گۆهدار زێباری سەپاند کە بڕیار بوو پاش دو ساڵ و هەشت مانگ ئازاد بکرێت. دادگاکە ئەم سزا نوێی بە پێی مادەی 279 لە یاسای سزادانی عێراقی و دەبێ هیچ ئاگادار کردنەوەیەکی پارێزەرەکەی دەرکردووە. دادگا دەڵێت گۆهدار لۆگۆی ئۆتۆمبیلەکەی لە نیسانەوە بۆ دایۆ گۆڕیوە. لە کاتێکدا پارێزەرەکەی باس لەوە دەکات ئەم لۆگۆیە زیاتر لە سێ ساڵ لەمەو پێش گۆڕدراوە و کاتێک گۆهدار ئۆتۆمبیلەکەی کڕیوە لۆگۆکە گۆڕدراوە. بە بڕیارێکی زاڵمانە من ناوی دەبێم بڕیارێکی زاڵمانە بە بڕیاری دادۆی دادگای کەتنی هەولێر ئەمڕۆ لە پێی مادەی 279 سزا دەبێت بۆ ماوەی 7 مانگ. پارێزەری گۆهدار زێباری جەخت لەوە دەکاتەوە زیاتر لە 20 ساڵە پارێزەرم و بەدەیان کەیسی لەو جۆرەم بینیوە. دادگا تەنها بە 100 دینار کە بە پارەی پاش 2003 دەبێتە 15000 دینار غەرامەی تۆمەتبار دەکات. دوو ساڵ و هەشت مانگە چالاکوانانی مەدەنی، ڕۆژنامەنووسان، ڕێکخراوە مەدەنیەکان، هاوڵاتیانی کوردستان و ڕۆشنبیران و سیاسیەکان تەنانەت کۆمەڵگەی نێودەوڵەتیش داوای ئازادکردنی ڕۆژنامەنووسانی بادینان دەکەن و سزای بەندکراوەکان بە ناو دیموکراسی و نادادپەروەری وەسف دەکەن. لە پێش دەرگای ئەم دادگایە تەوەکو یان ئێمەش لەگەڵ کەسوکارەکانمان لەناو ببەن خۆ هەڕەشەی کوشتن لەسەر هەمومانە. ڕاوشە گۆهدار زێباری گەلەک ئۆخرابە ئەم ڕۆیەنگە بنکێ بە 23 چاوە ڕۆژە خۆرن مانگر نەخۆرنەکری وت بێ تاوانن حەقی وایە خلاس بێ حکمی وایە خلاس بێ. بەڵام سەرۆکی حکوومەتی ڕاستباردە سوورە لەسەر مانەوەیان لە زندان، هەرچەندە فشاری کۆمەڵگەی مەدەنی لە سەر حکوومەتی ڕاستباردە وای کرد سێ لە بەندکراوەکان ئازاد بکرێن، بەڵام چالاکوانانی مەدەنی جەخت لەوە دەکەنەوە. لاوازی دەسەڵاتی دادوەری و ناو سەربەخۆیی دادگاکان لە هەولێر و کۆسەپێنی حکوومەتی ڕاستباردە زیانێکی گەورەی بە سمعەی هەرێمی کوردستان گەیاندووە و ئازادی ڕادەربڕین و دیموکراسی بە تەواوی کەوتۆتە مەترسیەوە و هەڕەشەی جدی لەسەرە.